پێشمەرگا قارمانەکان بەڵێنیان دووپات کردەوە. هەمیشە گیان لە سەردەستانە لە سەنگەرەکان دەبن و پارێزگاری لە خاچی کوردستان دەکەن. ڕۆژ لە دوای ڕۆژ بازنەی پشتیوانی چین و توێژەکانی کوردستان بۆ هێزەکانی پێشمەرگا فراوانتر دەبێت. لەو چوارچێوەیەشدا ژمارەیەك لە مامۆستایانی ئاینی دەڤەری باڵەکاتی و چۆمان سەردانی هێزەکانی پێشمەرگەیان کرد لە سنوورەکانی خواری و کەرکووک و وێڕای دەربڕینی پاڵپشتی و پشتیوانی بۆ هێزەکانی پێشمەرگا داواکار بوون خوای گەورە هێزەکانی پێشمەرگە بپارێزێت و سەرکەوتویان کات باسەر دوژمناندا بەو پێی پێشمەرگە لە پێنەو پارێزگاریکردن لە خاک و نیشتیمانەکەی دەجەنگێت ئەمەش بە پێی بنەماکانی ئاینی ئیسلام بە جیهاد بۆ پێشمەرگە هەشمار دەکرێت طبعا ما وكو مامۆستایانی ئاینی و خەڵکی باڵەکایەتی هاتوین بۆ سنووری محوری کەرکووک و منطقەیە وەکو جەژنە پیرۆزانە بۆ برایانمان لە پێشمەرگە و پاڵپشتیەک بۆ ئەوان و ینی چۆن بڵێ بە برا پێشمەرگەکانمان بڵین کە ئێمەش لەگەڵ ئێوەی هیچ کاتێک لە بیرتان ناکەین چ بە سەردانی بێت چ بە دوعایەشی خێر بێت لە مینبەری مزگەوتەکانمانەوە چ بە هاندانێک بێت لە هەر شوێنێک بۆ ئەوەی کە برایانمان لە پێشمەرگە بەوپەڕی مەبدە و عەقیدەیەکی بتەوە دیفاع بکەن لە خاک و لە وڵاتی خۆیان ئینشاءاللە ئەم جەژنە هەموو پێشمەرگە هەموو بەرووکەت شەڕی پیروز بکەین بەتایبەتی بمحوری مەهێڤیە کو پێشمەرگێت مە هەمی بتە ئێک ڕێز و ئێک دەنگ بەرامبەر ئەف دوژمنە مەیە چەپەڵ ئەف دوژمنە مەیە دڕندە دەبشێن ئینشاءاللەه تەعالا بەرگریە خاکە خۆ بکەین بەرگریە ناویسە خۆ بکەین شەرەفە خۆ بکەین پشتیوانی خۆمان دەرەبڕین بۆ هێزەکانی پێشمەرگە هەتاکوم دڵۆ بە خوێنەیە لە گیامان هەبێمە دیفاع لە پێشمەرگە و لە خاکی خۆمان ئەگەین و دژ بە داعش شەڕەکەین و دژ بە تەکفیری شەڕەکەین ئینشاءاللە هێزەکانی پێشمەرگەش بەورەیەکی پۆڵاینەوە لە سەنگەرەکانی بەرگریەوە بەڵێن دووپات دەکەنەوە کە ئەوان هەمیشە گیان لە سەردەستانە لە سەنگەرەکان دەبن و تا دوادڵۆپی خوێنیان پارێزگاری لە خاچی پیرۆزی کوردستان و دانیشتوانەکەی دەکەن ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان بەڵێن دووپات دەکەینەوە بەو کەرکووچیەکان کە چۆن بەڕێز هەڤاڵی تێکۆشەر مام جەلال بەڵێنی پێدان هەتا دوادرۆپی خوێن دیفاعیان لێکا ئێمەش وەکو هێزی پێشمەرگە ورەمان زۆر بەرزە بەڵێنیان پێدەنگ بە باشووری کەرکووک و بە داقۆق و بە هەموو ناوچە دابڕێوەکان ئێمە هەتا دوادرۆپی خوێنمان دەلەشماندا دیفاعیان لێ دەکەین ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان ئامادەین لە سەنگەرەکان هەتا دوادرۆپی خوێن بەرامبەر ئەو دوژمنە سەرسەختانەی کە هاتوونە سەر ئێمە بزنجین و نهێڵین بەسێک لە خاکمان بگرین بەڕاستی یعنی دیفاع دەکەین هەتا دوادڵۆپی خوێن ئامادەین ئامادەی خۆشمان دەربڕیوە بە هیچ شێوێک پێی گڵاویان نەخێننە سەر خاکەمان بەڵێن بە خەڵکی کەرکووک و دەوروبەری دەدەین هەتا دوادڵۆپی خوێن ئەلێرانە بزەنگین لەگەڵ داحشی چەپەڵان کە لە پێناوی کەرکووک و کورد و کوردستانە بزەنگین و تا دوادڵۆپی خوێن ئەلێرانە شانازی بەوەی دەکەین کە ئەمە هەموو لێرە برا پێشمەرگەکانمان لە بەرامبەر داحشا دەزەنگین و مژدەی سەرکەوتن دەدەین خەڵکی کەرکووک و دەوروبەری نەبەردی و قارەمانەتی هێزەکانی پێشمەرگە لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش ڕۆژ لە دوای ڕۆژ وای کردووە چوون و توێژەکانی کوردستان باوەڕ و متمانەی زیاتریان بەو هێزە خۆڕاگر و لابن نەهاتووە بێت و پێشمەرگەش بە پارێزەری ڕاستەقینەی خاک و گەلی کوردستان بزانن لە دوا سەنگەرەکانی هێزی پێشمەرگەوە هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک سەرۆکی رووسیا لە نەتەوەیەک گرتوەکان ڕایگەیاند ئەو هێزەی لە سووریا بەکرداری شەڕی داعش دەکات شەڕڤانانە ڤلادیمیر